سڵاوتان لێبێت هاوڕێیان لە ئەم ڤیدۆیە باسی بەرنامەی Excel دەکەین لە کەناڵی ڕەگەوە لەگەڵتانین هەوڵەدەین لەم کورتە ڤیدۆیانە باسی باشترین یان ئەو property یانە بکەین کە هەموو کەسێک پێویستی پێیەتی، هەوڵ نادەین بڕۆینە قوڵایی هەنێک شتەوە کە لە ئاخیرەوە تۆ تەنها کاتی پێوە ئەکوژیت یان بۆ ئیشەکەی تۆ بە کەڵک نایەت من تەنها باس بۆ کەسانە باسی ئەکەم وەکو scratch ێک یان لە zero لە سفرەوە دەست پێ ئەکەن هیچ لە بەرنامەکە نازانن تێگەی من تەنها بۆ کەسانە باسی ئەکەم شتێکی فێرەکەم کە بۆ نمونە سەیری ئەم ڤیدیۆیە بکات بتوانێت ئیشی خۆی بە بەرنامەکە تەواو بکات من بەو شێوەیە باسی ئەکەم ئێ سەرەتا ئەڕۆینە سکە بەرنامەکەمان کردەوە ڕێک ئەم واجهەمان دێتە پێش ئەم interface ە ئەڕۆینە سەر ئەگەر ویستبان ئەمە چەند بەشێک هەیە لەمێ ئەچینە سەر بەشی جارێک تەنها ڕۆتان فێرەکەین ئەڕۆینە سەر بەشی new کە کلیکمان لە new کرد لەوێ چەند template ێکمان بۆ ئەهێنێ ئەو template انە ئەگەر تۆ حەزت کرد دەتوانین template ەکان بەکاربهێنین template مەقسەدمان لەوەیە کە خۆی دیزاین کراوە پێشوەخت دیزاین کراوە بەڵام ئێمە شتێکی سادە blank blank workbook ەکە هەڵەبژێرین کە سادەی و هیچ تیا نییە بۆ ئەوەی فێر بین کلیک لە blank ەکە ئەکەین کە کلیکی لێکین ڕێک ئەم خە ئەم interface ەمان دێتە پێش چاو سەرەتا با بزانین لەسەرەوە menu bar هەیە تقری ئەوە ئەگەر وەکو ببینن لەسەرەوە چەند menu bar ێکمان هەیە دێنە سەری بزان ئەو menu bar انە چین لە یەکەم menu bar ە home مان هەیە جا لە home ە هەنێک شتی تایە لە home ە هەنێک شتی تایە سدینە سەریان بزان ئەوانە چییە جا ئەگەر دیقەتان دابێت من باسی Word و PowerPoint چم کردووە لە کەناڵەکە تقریبا هەنێک شتی تایە ئەگەر تۆ ئەوانە بزانیت لەمێشە هەر شتێک ئەزانی سەرەتا کە دینە خوارەوە ئەبینین وەکو خانە خانەمان هەیە یان cell مان هەیە لە بەشی سەرەوە ABCD ە لە بەشی خوارەوە لە بەشی لای چەپ عەفوەن ژمارەیە ژمارەکان پێیان ئەڵێن row و پیتەکانیش پێیان ئەڵێن column باشە ژمارەکان پێیان ئەڵێن row پیتەکانیش پێیان ئەڵێن column row column cell دروستەکات ئێستا ئەگەر ببینین ئێمە لە column ی سین لە row ی دوو بەو شێوە ئەگەر بێینە سەر ئەم خانەیە ئێمە لە column ی بین لە row ی دوو بەو شێوە یعنی ئەدرێسەکەی یان location ەکەی بەو شێوە ئەدرێت بە ناوی column و بە ناوی row ەکە ئێستا ئەگەر دیقەت بەن لە خوارەوە name ی box ەکە یان name ی cell ەکە D دووە لەبەر ئەوەی ئێمە لە column ی دین لە row ی دوو بەو شێوە ئێستا ئەگەر ئێمە دەستکاری بکەین بیکەینە D شەش ئەوە ڕێک خۆی ئۆتۆماتیکی ئەها ئەڕواتە سەر D شەش بەو شێوەیە جا دێنە سەر ئەمە بۆ نمونە cut مان هەیە ئەم بەشی ئەملا cut و کۆپی و format painter pattern وەکو ئەبینین cut و کۆپی شتێکی ئاسان و بەسیتە ینی لە هەموو بەرنامەیەک کە هەموو کەسێک ئەیزانێ ئەگەر تۆ کۆمپیوتەر بەکاربهێنیت ئەگەر تۆ نووسینێکت هەبێت cut ئەگەر cut ی بکەی ئەو نووسینە نامێنێ بەو شێوە ئەگەر paste ی بکەی لە هەر شوێنێکە paste ی بکەی ئەوە لەوێ paste دەبێت و کۆپیەکەش عاڵم و ئاشکرایە لای هەمومان کە بۆ نمونە ئەگەر کۆپی بکەین ئەوە لای خۆمان کۆپی ئەبێت و توانین لە شوێنێکی ترە paste ی بکەینەوە بۆ شێوەیە دێنە سەر ئەم بەشە، ئەم بەشە کە گرنگە بۆ جوانکردن و بۆ ڕوونکردنەوەی شێوازی نووسینەکەت و خانەکانت ئەتوانین تەبان بۆ شێوە وەکو ئەبینن کلیک لە لای بەشی ها لە نێوانی خەتەکان لە نێوانی border ەکە بکەین بۆ ئەوەی بتوانین خانەکە گەورەکەینەوە بە ویستی خۆمان پیکسلەکانی گەورە بکەینەوە بە ویستی خۆمان بۆ ئاسانی بتوانین ئیشی تیا بکەین باش دێنە سەر ئەم بەشەی ئەملا ئەم بەشەی ئەملا پەیوەستە بە font ی نووسینەکەوە بۆ نمونە با لەملا بنووسین کەناڵی ڕەگ ئەم نووسینەمان هەیە لەمێ ئەگەر دیاری بکەین بەو شێوە. و جا تەبعەن ئەوە دەرەچێک شتە ئەگەر بمانەوێت فۆنتەکەی بگۆڕین بەو شێوە فۆنتەکەی ئەگۆڕێ توانین دەستکاری فۆنتەکەی بکەین لە ئەم بەشەوە بۆ نمونەیکەین ئەم فۆنتە وەکو ئەبینن کرا بۆ فۆنتە ئەتوانین لەم بەشەی ئەم لە سایزی نووسینەکە گەورە بکەین یان بچووکی بکەینەوە ئەم ئەم دوو ئایکۆنی ئەم لای هەمان شتەکەن بۆ شێوە ئەمەی ئەم لا ئەو بیە bold ی ئەکات bold چییە؟ bold یانی ئەوە bold یانی پڕی ئەکات وەکو ئەبینن بەو شێوە بۆ نمونە ئەگەر bold ی بکەین ئاوە تۆخی ئەکاتەوە ئەمەی ئەم لە italic ێکە کەمێک لارێکاتەوە ئەمەش underline خەتێکەدا بەژێرێ لەوانەیە لاتان دیار نەبێ بەڵام ئێستا کە underline ێکی خەتێک دێ بەژێر نووسینەکەی بەو شێوە ئەمەی ئەم لایش ئەتوانین border بۆ یان چوارچێوە بۆ خانەکان دابنین لەوانەیە هەنێک کاتێک تۆ پێویستیت پێی بێت بەڵام هەنێک وەکو ئەبینین ئێستا خان ئەو خانەی ئەو لا لای دەستی چەپ بۆی دانرا ئێستا گەرە بینن ئەوەمان کرد هەموو چواردەوری خانەکە تۆخ کرایەوە جاوە توانی بۆ نمونە ئەمە بەسی خوار ئەمەی سەرەوەی ئەمەی چەپە ئەمەی هی ڕاستە ئەمە border ناهێڵێت ئەمە هی هەر چوار دەورەکەیەتی با ئێمە گەر ئەومان کرد border نامهێنێ ئەگەر ئەوەمان کرد outside border border ێکی هەیە بەڵام مەها تەنکە بەڵام ئەگەر نەمان هێشت اینجا thick outside border مان thick ینی پان سە border ێکی پانی بۆ ئەکات یان بڵێن پتە و بەو شێوە توانین double border ی بکەین و بەو شێوە هەنێک شتی تایە خۆتان ئەتوانن تاقی بکەنەوە من تەنها فکرەکەی شەرحەکەم بۆ ئەوەی زۆر زۆر نەکەوێ لەسەرتان یان زۆر ئەوەتا بێزار نەبن لە شەرحەکە اینجا ئەم بەشی ئەم لامانیش هەیە بۆ گۆڕینی background ی cell ەکەیە یان گۆڕینی background ی box ەکەیە بەو شێوە توانین جا بە دڵی خۆمان background ەکەی بگۆڕین بۆ ڕەنگی خۆمان ئەمانەوێت. ئەمەشمان هەیە بۆ گۆڕینی ڕەنگی نووسینەکەیە. ئەمەی ئەم لە بۆ گۆڕینی background ەکەیەتی یان پشتەکەیەتی. ئەمەی ئەیەکەیشی لەسرە بۆ گۆڕینی ڕەنگەکەیەتی ڕەنگی خودی نووسینەکە خۆی وەکو ئەبینن. اینجا دینە سەر ئەگەر هەر نووسینەکە دیاری بکەین جا تەبعەن ئەم بەشەی ئەم لە زیاتر پەیوەندی هەیە بە نووسینەکە و بە نووسینەکان کە نووسیوتە. ئەگەر بێنە ئەمێ ئەمێ alignment ەکانە. alignment ەکان چین؟ شێوەی نووسینەکە لە ناوی cell ەکە. ئێستا ئێمە ئەگەر center بکەین ئەوە عەفوەن دیاریم نەکرد بوو جا تەبعەن ئەگەر ویستت هەر operation ێک یان هەر شتێک تەنفیز بکەیت ئەبێت ئەو خانەیە یان ئەو نووسینە دیاری بکەیت. بەڵێ وەکو ئەبینین ئەوە ئەگەر center مان center مان کرد ئەوە ڕێک نووسینەکە ئەڕواتە بەشی ناوەڕاست. ئەگەر right مان کرد نووسینەکە چێتە بەشی ڕاستەوە، ئەگەر left مان کرد نووسینەکە چێتە بەشی left. تر ئەمەش توانین بە پێ وەکو tab ێکی وایە tab ی بینێت وەک یان space ی ببینێ توانین تۆ لەم ناوە بیکەی یان ئەتوانین لە keyboard ەکەیشەوە بیکەی هەر کێشەی نییە. ئەمەمان هەیە لەم بەشە ئەمە بۆ جیاکردنەوەی نووسینەکانە لە یەک ئەمە بۆ merge کردنی دوو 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 خانە بوو وەکو ئەبینن دوو خانەمان merge کرد یان دوو خانەمان لکاند بەیەکەوە بەو شێوە ئەگەر ئێستا ئێمە ئەها ئەگەر ئێستا بۆ شێوە بیکەین ئێمە بۆ نمونە چەند خانەیەکمان هەیە ویستمان بۆ نمونە چەند خانەیەک یان چەند cell ێک بەیەکەوە ببەستینەوە هەمووی بکەین بە یەک خانە merge ی بکەین ئەگەر ویستمان چەند خانەیەک بەیەکەوە merge بکەین یان بیبەستین بەیەکەوە یان بیلکێنین بەیەکەوە ئەوە خانەکان دیاری ئەکەین بەم شێوە بۆ نمونە چەند خانەمان ئەوێ عەفوەن بۆ نمونە ئێستا ئێمە ئەو نە خانەمان ئەوێت merge ی بکەین بەیەکەوە کلیک لە merge ەکەین بەو شێوە وەکو ئەبینین وەکو ئەبینین هەمووی بوو بە یەک خانە. ئینجا ئەگەر ویستمان ئەوەی سەرەوە بۆ هەموو خانەکەیە بۆ نە top left top center top top center top center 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 bottom بەو شێوە ئەمەش لای چەپ و ڕاستەکەیەتی توانین بۆ شێوە و کۆتایی پێ بهێنین لە ئەڵلقەی دووە ئەڕۆینە سەر ئەو بەشەکانی تر بۆ ئەوەی بە جوانی بزانین شەرحیکەین ستا تۆ توانی بۆ نمونە ئەم. ڤیدیۆیەتە بینا ڕێستێک وەرگری ئینجا بیتە سەر ئەڵقەی دووهەم یان ئەتوانین ڕاستەوخۆ بیتە سەر ئەڵقەی دووهەم جارێک تاوەکو ئەڵقەی دووهەم خواتان لەگەڵ.